دەم باش تەماشەوانی گەلێک هێژا. ئاخفتنên Parlamenterê Dewletê Yasa Yasîn Mecîd li ser Mesûd Barzanî Serokê Herêma Kurdistanê û dilgiraniyên Celal Talebanî Serkomarê Iraqê. Duh Parlamenterê Dewletê Yasa Yasîn Mecîd ku yeke ji kesayetiyên nêzî Nûrî Malikî bi tundî êriş kirine ser Serokê Herêma Kurdistanê Barzanî bi yekê tometbar kir ku ew dixwaze Herêma Kurdistanê bihêz bike û her wiha li ser hesaba Bexda pêgehî siyasiyê Hewlêrê tukmetir bike. Her wiha ew dibêje jî ku Barzanî dijî asayîşa neteweyî ya Îraqê û gelek tohmetên din jî. Bêguman ev yekê jî bû sebeb ku gelek lêdwanên cuda li pey bin, ji wana jî ke îro nivîsîngeha Serokkomarê Îraqê Celal Talebanî beyannameyeke tund li dijî axiftinên Yasîn Mecîd belav kir tê de hatiye ku Talebanî dibêje ku ev daxuyaniyên Yasîn Mecîd bêhna bangeşekirina şerî lê tê di demekê de ku niha Mesûd Barzanî bi xwe hewl dide ku şandekê berfireh pêk bîne ji bo gotûbêjkirina li ser ew lîstên din yên Parlemanê Iraqê ji bo ku rewşa niha ya Iraqê bihête aramkirin û ev daxuyanîye dê bina astengî li hember vê yekê. Herwiha berêzan Yasîn Mecîd dîsan bersiva Talebanî jî dide dibêje ev bangehşkirina Talebanî wekû ew dibêje di ciyê xwe de nîne. Ev rewşa niha li Iraqê dike rojevê gel û hîn dibêjin wekû nerîna hewe kî metirsiye bo ser Iraqê û bo ser yekparçeya Iraqê û bo ser rewşa Iraqê û bo ser prosesa demokrasiye di vî welatî de. Aya ewe metirsiye ke wekû alên wekû çavdêrekan alên کە قۆرخی هەموو دەسەڵاتە ئەساسیەکان لە ئیراقە گرتووتە دەست پڕچەککردنی ئارتشی ئیراق وەکو پەرلەمانتاران وەکو چاودێران ئەڵێن کە ئەم گرێبەستانە هەمووی ناشەفاف و نائاشکرانە لە کاتێکا کە ئەو ڕەوشەی تا ئێستا لە بەینی هەرێمی کوردستان و ئیراق ما یان لە هەرێمی کوردستان بێگومان مەترسیە بۆ سەر ئاسایشی ئیراق. بێگومان هەر دوو ڕۆژ پێش ئێستا شریستی هاوپەیمانی کوردستان لەسەر ئەو گرێبەستە ئەو گرێبەستانەی کە نوری مالکی لە چیک و لە ڕووسیا کە زیاتر لە 5 ملیار دلارە ڤاژوو کردووە، ئیمزای کردووە بۆ کڕینی چەک، بەیاننامەی دەرکرد کە ئەو هەموو گرێبەستانە پڕچەککردنی ئارتشی عێراق زەڵاڵ و شەفاف نییە، کەس نازانێ ئەم پارە لەسەر چ ئەساسێک خەرج ئەو سیلاحەش بۆ کێ دێت، لە کاتێکا کە بەپێی یاسا مافی پێشمەرگەشە کە ئەوانیش ئەم چەکە بەشیان هەبێ. بەڵێ ژان بۆ پتر گوتوبێژکردنê li ser vê pirsê niha Ferhad Edrûşî endamê Parlemanê Iraqê li ser lîsta Hevpeymaniya Kurdistanê li ser hêlê ye. Kak Ferhad êvar baş. Êvar baş, gelek spas. Hûn çawa ev axiftinên Yasîn Mecîd ku Barzanî bi metirsî li ser yekparçeya axa Iraqê dizane, Gelo hîn daxuyaniyên we wekû endam parlemanekê lîsta Hevpeymaniya Kurdistanê ku ew bêguman endam parlemanê lîsta Dewletê Yasa bû, daxuyaniyên we çi ne bo ser vê yekê? Belê, gelek spas kak Hekar. Rêz û silav bo we û bo bînerên kenalê NRT. Bi rastî min divêt ez pêşekiyê tiştekî bêjim, ne wekû mucamele bo her kesekî. Bes ez dibêjim Yasîn Mecîd gelek şindê biçîktir e ku bête beramberî cenabê Serokê Herêmê yan cenabê Serokkomar ku ev dîsan heman exlaq û heman destûdar me dît Yasîn Mecîd zî ev cihê rojna kongireyên rojnamevanî li nav Parlemanê Iraqê û bersiva cenabê Serokkomar da ku vî rengê me dîtî. Ku heqet rengekî gelekî neyê layiq û neyê ciwan. Bes diyar e ev e exlaqê wa û edeba wa ye li gel wî kesê ev ê ku rexnê li wa bigirî jî wa bitin. Xala duê wekû têbînî min divê dibêjim min du sê carê dijî li kenalê ragihandinê gotiye bes ez dê dubare kem baş e xelkê me wekû hawlatiyên Herêma Kurdistanê bizanin. Berî Nêzîkî heşt heyva ez li dev kesê duê di Hizba De'we de ku berrêz Elîl Edîb e, evro wezîrê xwendina bala ye li Iraqê. Gote min bi serahet, Taben bo pêzanîn ez çûbûm bo karekî gelekî taybet çi elaqet bi siyasetê ve nebû. Diyar e nêzîkî saetekî ez ger rûniştim. Gote min ez bi serahet bêjim. Hîn wekû Kurd we nevêtên Şîe ku zorîne ne li Iraqê mutehekim bin desthelata Iraqê de yanî desthelat destê Şîa de bitin wekû zorîne. Ji ber hindê ev çendahe nîşat detin corê hizirkirina wan, corê eqliyeta vî xelkê he. Bo me ne tiştekê xerîb bû ku kesekî wekû Yasîn Mecîdî bi heqîqet û ez dibînim ew gele şindî biçîktir e. کو بهێتە بەرامبەری جەنابێ سەرۆکی هەرێمێ. بەرێ دیارە ئەڤی مرۆڤێ هە دڤێتن بهێتە نیاسین ڕاگەهاندنێ دا و خەلکێک هزرەکێ بۆ بکەتن. ڤێ چەندێ مە دڤێت ئەز بێژم کو یاسین مەجید ڤان ڤان تەسریحاتیت هە ڕاستە بناڤێ خۆ دەتن بەس نێزیکترین کەس تایبەتیش ڕویێ ڕاگەهاندنێ و ئیعلامێ ڤە بۆ بەڕێز مالکی ئەز شێم بێژم یەکەمین کەسە و ئەز نابینم ژی کو ئەوی ئەڤ چەندە کرڤیتن بێی موافەقەتە بەڕێز کەواتە کاک فەرهاد تاکو تو دبێژی نێزیکترین کەسێ نوری مالکی پێشتر ژی گەلێک ئەندام پەرلەمانێن دنیێ سەر لیستا یاسا لەسەر گرێبەستێ نەفتی گەلێک رەوشێن دن پێشهاتێن دن لە هەرێما کوردستانێ بێگومان بە ڤێ ئاوایی داخوانیێن توند هەبن هەیا لە دژی سەرۆککۆماری عێراقیش بەریا چەندێکی هەر داخوانیێن توند لە دور ڤێ یەکێ هەبوونە ئەڤ داخویانیە و ئەڤ کەسێت نێزیکی نوری مالکی بدیتناتە بێ ئیعاسە ڤان داخویانیان دەن ئایا ئەڤ داخوانیە هەیا چەندێ دنەهادا خزمەتا ڤێ ڕەوشێ دکە و هوون هەڵویستێوە چ دبە وەکو لیستە هاوپەیمانی کو نونەراتکیا پرانیا خەلکێ کوردستانی دکە لە پەرلەمانی ئیراقێ؟ وەڵاهی کاک هەکار با پچێک سەراحەت باغڤین یانی من ڤێت خەلکێ مە بزانێت هەڵویستێ بەڕێز مالکی و حزبا دەعوە و دەوڵەتا یاساێ ژ کێشا سنوورێن هەرێما کوردستانێ کو بەندا 140 ە گەلەکی ڕۆن و ئاشکرایە. هەلویستێ وان ژ کێشا نەفتێ گەلەکی ئاشکرایە. هەلویستێ وان ژ کێشا پێشمەرگەی گەلەکی ئاشکرایە و ئەف هەرسێ کێشێت هە بتایبەتی نە کێشێت حزبەکێ نە. باوەر بکە هەر وەختەکی ببنە کێشێت حزبەکێ چ پارتی بێت چ یەکەتی بتن گەلە خەلکی هەیل بەغدا بە ڕەوانیش ڤێ چەندێ ناکەت. بەس ئەو بەرێ خود دەنە ڤان کێشا وەکو کێشە ناڤبەرا وا و کوردا دا. فەرق و جوداییێ ناکەن ناڤبەرا بەڕێز سەرۆک کۆماری و بەڕێز سەرۆکێ هەرێما کوردستانێ. ئەو دبێژن ئەڤە کێشەیە لگەل کوردا. بۆ نموونە وەختێ بەحسێ خالێن سنووری دکەن، خالێن سنووری ل سلێمانیێ هەنە و ل هەولێرێ ژی هەنە و دهۆک ژی هەنە. وەختێ ئەو دبێژن فڕۆکەخانە ئانژی مەتارا ڤێت دەستێ حکومەتا فدرال بتن. ئێ باشە فڕۆکەخانە ل هەر سێ پارێزگا هەر دوو پارێزگا هەنە. ژ بەر هندێ ئەز دبێژم ئەگەر ئەم بێژین ئەڤ کێشە ناڤبەرا جەنابێ سەرۆکێ هەرێمێ و بەڕێز مالکی وەکو دوو کەس یان مابەینا پارتی و وەکو حزب دەعوە باوەر بکە باوەر بکە ئەڤە خو خاپاندنە و خەلکێ خو خەلەت تێدگەهینین ئەڤێت هە هەلوێستێک بەرامبەری کوردستانێ بەلێ کاک فەرهاد پرسە مە یا داویێ ئەگەر بە کورتی هەمە کو چاڤدێرێکی سیاسی و هەمە کو پەرلەمانتارێکی ئەکتیڤ د پەرلەمان ئیراقێ دە کو هایداری ڕەوشێ گەلو دنهادا دنهادا کی ئەگەر بە ڕاشکاوی بو بینەری دە خوەێ کرین کی مەترسیە بو سەر یەک پارچەێ ئاخا ئیراقێ بو سەر ڕەوشە ئیراقێ ئایا ئەو سەرەدەریێن نوری مالکی سەرەک وەزیرێن ئیراقێ و ئەو شێوازی حوکمڕانیێ لە بەغدا تێتە کرن مەترسیە بو سەر یەک پارچەێ ئاخا ئیراقێ یان هەرێما کوردستانێ و تەعامولا سەرۆکاتیە هەرێما کوردستانێ و حکوومەتە هەرێمێ و دەسەڵات بە گشتی لە هەرێما کوردستانێ. یەنی خاڵا ئێکێ مادە ئێکێ دەستووری عێراقی دبێژتن پێگیری و پابەندبوون ڤی دەستووری بتنێ گەرەنتیە بۆ هندێک و عێراقێکا یەکگرتی بمینیتن ئەڤە خاڵێک دوو زۆرینا مەزن یا فراکسیۆنن پەرلەمانی عێراقی دژی ڤێ هەلویستێ تاک ڕەوانەیە کو بەڕێز مالکی بڕێڤەت بەت سێ باوەر بکە وڵاتێ عێراقێ ژ ڕویێ ناڤەڕۆکی پتر بەرەڤ سوسیالیزمێ و ئشتراکیەتێ و دەولەتەکا سێنترال چت ژ دەمێت بەرێ دا. هەرچی تشتەکێ هەبتن دەولەت و حکومەت هەوڵ دەتن بکەتە یێ خو و ببتە ساحب. باشە ئەڤە دژی فەلسەفا دەستووریە، مە گەلە جا گوتیە پێدڤیە بەرەڤ بازارێ ئازاد بچین، بەرەڤ وەکو دبژن ڕەئسمالیەتێ بچین. بەڵام دیس دیارە حکومەتا عێراقێ و ئەڤ خەلکێ هە مێشکێ وان تەقەبولا ڤێ چەندێ نەکەتن کو بڕیار ل بەغدا نەبتن پێدڤیە بڕیارا ئەولی و دوماهیکێ ل بەغدا بتون دەست چەند کەسەکا دا بتن هەڕەشا هەرە مەزن سەر ئێکەتیا عێراقی و سەر ئاسایشا نەتەوەییا عێراقێ ئەو کەسن ئەوێ دبێن حوکمەکێ تاکڕەوانە بۆ نە هەشت ساڵا بەلکی بۆ 18 ساڵا حوکمڕانیێ عێراقێ بکەن. وەکی نە bi tehdî dikarî navê wan kesan bêjî. Belê ha wazih e berêz Malikî wextê wezîrê berevaniyê bi wekalet eve du sal û nîv e dinyayê bûye ku hikûmetek du sal û nîv e wezîrê berevaniyê bi wekalet bîtin wezîrê navxwe bi wekalet bitin çendîn xelkê dijî û şande firêt kete Mosko wezîrê berevaniyê bi wekalet nehêlêtin balyozê Êraqê çunku Kurd e beşdariyê di kombûna de biketin gel layanê Rûsî bo kirrîna çekî baş e. چاوە ئەز دێ وەکو کوردێک دێ باوەریا من ڤی لایەنێ هەیەت کو فعلا ئەوێ هەت بێتن وڵاتێکی فدرال و وڵاتێکی بەلێ کاک فەرهاد. بەلێ گەلێک سوپاس بۆ زانیاریێن فەرهاد ئەترۆشی ئەندامێ پەرلەمان ئیراقی لە سەر لیستە هەڤپەیمانیا کوردستانێ کو باوێکی زندی زانیاری لە سەر ڤێ رەوشا داویێ و داخوانیێن یاسین مەجید داین سوپاس بۆ زانیاری تە ئێڤار باش. بەلێ جان ئێستاش لە خزمەتی وەرگرتنی سەرنجی ئێوەدام بێگومان فەرهاد ئەترۆشی وەکو پەرلەمانتاری هاوپەیمانی کوردستان لە پەرلەمانی ئیراق باس لەوەی کرد کە ئەم لێدوانانەی یاسین مەجید خزمەت بە پرۆسەی سیاسی ئێستای ئیراق ناکەن، باسی ئەوەش کرد کە ئەو نزیکترین کەسە حەتا وتی ئەتوانم بڵێم کەسی یەکەمە زۆر نزیکە لە نوری مالکی و ئەمان وەکو بە پێی بوچونیەوە ئەمە بە بێ ئیعاز ئەم لێدوانە نەداوە بێگومان هەروە باس لەوەکە کە تاکە کەسێک کە تهدیدی پرۆسەی تهدیدی یەکپارچەی خاکی ئیراق بێ ئەو ئەو لایەنەیە کە دەسەڵات لە ئێراق بەرەو تاکڕەوی ئەبەن و کۆنتڕۆلی هەموو جومگە ئەساسیەکان لە ئیراق کراوە ئەویش بێگومان ئیشارەت بە نوری مالکی داوە. هەروەها باس لەوەکە کە باڵیوزی ئیراق لە ڕوسیا کوردە نەیەیشتووە تەنانەت ئەو باڵیوزە کە کوردە بەشداری هیچ کۆبوونەوەیەک لەگەل بەرپرسەکانی ڕوسیا و شاندی ئیراق بکا. بەڵێ هاوژین لە ژاراوە ئێستا لەگەلمانە. باشی برام ئێوارەتان باش. باشتر بۆ تۆ فەرموو. دەستخۆشی تەوەرەکەتان لێ دەکەم لێرەوە ئێوارە باش لە هەموو کوردێک سڵاوم هەیە بۆ هەموو لایەکتان و کەناڵی NRT بەڕێز. سپاس فەرموو. دیارە سەبارەت بەو تەوەرەیە دەبێ ئێمە بزانین وەکو کورد کە هەمیشە لە پشتەوە خەنجەرمان لێدراوە و ئێمە بەو پەڕی سادەییەوە خزمەتمان بە هەر هەموو تاکێک کردووە لەسەر زەوی بەڵام بەداخەوە ئەوەی کە وەڵامیان داوینەتەوە و ئەوەی کە دەستمان کەوتووە تەنها زەرەر و زیان بووە بۆ خۆمان و هیچ کاتێک بەو پێی بەو دڵە سادەیەی خۆمان لەگەڵمان نەکراوە. مەسەلەن ئەوەی کە تۆ باسی دەکەی کە گوایە ئەو بەڕێزە سەبارەت بە قسەکانی کاک مەسعود بارزانی قسەی کردووە و دڵنیگەرانی مام جەلال تاڵەبانی دیارە ئەوە شتێکی تازە نییە برای بەڕێزم. یەعنی هەموو دونیا دەزانێ، هەموو کەس دەزانێ، کورد دەبێ بۆ خۆشی ئەو ڕاستیە بزانێ کە ئیتر بەسە بێگانە پەرستی، ئەمە ئێمە هەمیشە کوشتەی ئەوەین کە زۆر سادەین بەداخەوە، داوای لێبوردن دەکەم لە سەرکردە سیاسیەکان کە ئەو قسانە دەکەم، بەڵام با ئیتر بەس بێ، با میللەتی کورد هۆشیار بێتەوە، تەواو بەسە، با چیتر میللەتی خۆمان نەکەین بە قوربانی عەرەب و تورک و فارس کە ڕۆژانە بەداخەوە دەیان و سەدانمان لێ دەکوژرێ، لێمان وێران دەکرێ، خاکمان داگیر دەکرێ، تووشی بەڵێ هاوژین خان. ئەشکال دەبین بەداخەوە. هیوادارم میللەتی کورد هۆشیار بێتەوە لەوە زیاتر بەسە هەرچەندە هۆشیاریشە شکور بە دەردی شاعیر دەڵێ شکور هۆشیارە مەحوی تێدەگا دنیا خراباتە یانی ئەمە دەبێ بزانین کە هیچی تر خاکی خۆمان نەکەین. بەڵێ بەڵێ سوپاس بۆ سەرنجی بەڕێزتان باوکی محەمەد باوکی مەحمود لە هەولێرەوە فەرموو. باوکی مەحمود ئەگەر تەلەفزیۆنەکەت کز کەیت تکایە فەرموو. ئێوارەتان باش. باشتر بۆ تۆ. دەستخۆشی ئەو تەوەرە لێ دەکەم هیوادارم سەرکەوتوو بن. سوپاس. سەبارەت بەو تەوەرەیە ئێمە ئەوە یەکەم جار نییە من داوام لە هەموو گەلی کورد هەیە خاستەن ئەوانەی مەسەلەن لە پەرلەمانن ئەندام پەرلەمانن لە بەغدا لە ئەنجومەنی نوێنەرانن یەک ڕیز بن یەک دەنگ بن یەک دەست بن یەک قوت بن سەبارەت بە هەرێمی کوردستان. لەبەرئەوەی لەبەرئەوەی ئەوانەی کە ئیستا کە ئەو عەرەبە شۆڤیەنانە کە لەناو پەرلەمان دانیشتنە ئەوانە بەعسینە بڕوات هەبیتن یەعنی هەمان هەلوێستی سەدام حوسێن و دارودەستەکەیان هەیە ئیستا کە بەدەستیان بڕوا دەستیان بڕوا بە تەیارەی ئێف 16 لە کوردستان دەدەن بە کیمیاوی ئێمە کیمیاویمان دیتیە ئەنفالمان دیتیە تەرحیلمان دیتیە تەبعیسمان دیتیە هەموو شتەکانمان دیتیە لە دەست ئەوانە یانی هەتا کەی بەسە یانی ئێمە عەرەب پەرست و بێگانە پەرست بین یانی ئێستا وەرە سەیرکی کوردستانی خۆمان کە سێ بەشی بوویتە عەرەب یانی بەسە با ئێمە ئەوەندە بێگانە پەرست نەبین هەلوێستەکمان هەبی بەرامبەر بە نیشتیمانەکەمان بە بەرامبەر گەلەکەمان ئینتیمای کوردیمان هەبی بتوانین دیفاع ئێ من دەستخۆشی لە مام جەلال دەکەم ئەلێرەوە دەستی ماچ دەکەم لەبەرەوەی هەلوێستی ئەو بەدڕەوشتەی دایەوە. سەبارەت بە سەرۆک قسەی بە سەرۆک بارزانی وتووە و دابەزێتە سەر سەرۆک بارزانی ئێمە لێرەوە دەستخۆشی لە مام جەلال و لە هەموو کەسانە دەکەین کەوا هەڵوێستیان هەیە سەبارەت بە سەرۆک بارزانی و هەر هاوڵاتیەکی کوردی یانی هەتا کەی ئێمە بێدەنگ بین بەڵێ کاک محمود. دیفاع لە نیشتیمانەکەمان بکەین لە کوردستانەکەمان بکەین دەستخۆشی بەرنامەکەتان لێ زۆر دەکەم. سوپاس سەرتیپ لە چەمچەماڵەوە بەڵێ. ئەم کاتە باش کاکە کاک گیان چۆنی؟ هەموو کاتێکت فەرموو. برای بەڕێزم بە لێبوردنەوە تەلەڤیزۆنم لا نیە تەوەری ئەمڕۆمان لەسەر چیە گەر بە ئەرک نەبێ؟ تەوەری ئەمڕۆمان لەسەر ئەگەر تۆ لە بیداتەوە بینەری ئێمە بی ئەزانی تەوەری ئێمە لەسەر لێدوانی پەرلەمانتارێکی دەوڵەتی یاسایە کە مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان بە مەترسی بۆ سەر یەکپارچەی ئێراق و ئاسایشی نەتەوەی ئێراق دانرێت. نووسینگەی سەرۆککۆماری ئێراقیش بەرسڤی ئەوە داوە و بە توندیش دڵگرانی لەو داخوانییە نیشان داوە. فەرموو. بەڵێ من دەستخۆشی سەرەتا لە نووسینگەی سەرۆک کۆمار دەکەم کە دوابەدوای ئەوە ڕەدی دایەوە بە شێوەیەکی ڕێک بە شێوەیەکی جوان. مەترسی مەس بەڕێز مەسعود بەرزانی مەترسی نییە تەنها ئەوان گەیشتوونەتە ئەو قەناعەتە مەسعود بەرزانی لە چوارچێوەی دەستوور بە شێوەیەکی زامن داوای مافی کورد ئەکا وەکو عێراقێکی ئیتیحادی و فیدراڵی بەڵام ئەوان ئەیانەوێ بە شێوەیەکی کارتۆنی وەکو لامەرکەزی یا وەکو حکومەتاتیەکەی هەشتاکان میللەتی کورد بخەڵتێنن بە هەندێک پارە یا بە هەندێک وەسایلی شەخسی بەڵام ئەوان گەیشتوونەتە ئەو قەناعەتە کە بەڕێز سەرۆک بەرزانی نە بەوان و نە بە باوکی ئەوانیش ناخەڵەتێت تەنها مەسعود بەرزانی و بەڕێز سەرۆک تاڵەبانی هەردووکیان دەست لەناو دەست بۆ پارێزگاری کردن و دیفاع کردن لە مافەکانی کورد لە چوارچێوەی دەستور و بە پێی ئێراقی تازە و سیستمی تازە و پەرلەمانی ئەوان ئەیانەوێت سەرکردەکانی کورد بخەڵەتێنن بە شێوەیەکی کارتۆنی مافەکانی ئێمە دیاری بکەن وەکو حوکمە زاتیەکەی پێشوو ئێستاکە نە سەرۆک بەرزانی و نە سەرۆک تاڵەبانی بە مالیکی و ئەتباعی مالیکی و ئەنساری مالیکی ناخەڵەتێ. مەترسیەکە ئەوەیە ئێمە بە شێوەیەکی کارتۆنی ڕازیمان نابین لە چوارچێوەی دەستورا داوای فیدراڵێتی خۆمان دەکەین ئێمە مەترسی نین بەڵام بەڕێز سەرۆک بەرزانی قومبەلەیەکی نەوەویە بۆ سەر مالیکی و ئەتباعی مالیکی ئەیانەوێت دووبارە حوکمێ زاتیەکەی هەشتاکان بۆ ئێمە دووبارە کەنەوە چی مەترسیەکی هەیە سەرکردەی کورد داوای مافی خۆی ئەکات لە چوارچێوەی ئێراقی تازەیا تا دوێنێ ئەوان لە وڵاتی ئێمەیا میوان بوون ئێستاش پارەی کەباب و تەشیبی شارەکانی کوردستان قەرزارن ئێستا ئەوان خاوەن ماڵ و ئێمە میوانین بۆ ئێمە حەرامە و بۆ ئەوان حەڵاڵە. بەڵێ کاک سەرتیپ. بەڵێ بەڵێ سوپاس بۆ سەرنجی تو زانا لە دهۆکێ کەرەم کە. کاک زانا. سلام علیکم. علیکم السلام. چۆنی هەرگورد باشی برا؟ سوپاس ئەز هەکارم کاک زانا کەرەم کە. برا پرسیارێکم لە هەی. بەلێ. بۆچی کاک مەسعود بارزانی هەڕەشە بۆ سەر عیراقێ؟ وات بێژیت ئەو پەرلەمانتارێکی یاسا وات بێژیت بێگومان بووە دیت ناتە بۆ ئایا وایە ئەکەر وا بیت بووە یا ئەکەر وە نینە بووە نینە کەرم کە سەرنجا خوە. شتەوە نینە چونکۆ بۆچی پۆ بۆچی حەیات عەلای وانەوە بێتن ئێکێ دی وانەوە چونکۆ بەس نورالمالکی دڤێتن ئەکمێ تاکڕەویل کوردستانی بەڵاس کەتن لاوە وات بێژیت برا بۆ ئەڤەنا ڕاستە؟ بۆچی بۆچی دوێتن پارێ کوردستانێکین بۆچی بە بۆ تشتات کەن؟ بەڵێ بەلێ سپاس بۆ سەرنجاتە ژی مام قادر لە شاری هەولێرەوە فەرموو. ئەو کاتەت باش. هەموو کاتێکت. برای بەڕێزم جارێ پێشەکی ئەمن زۆر سوپاسی کاک سەرتیبی دەکەم لە چەمچەماڵ بۆچوونەکانی زۆر ڕێک و پێکن بەڵام ئەمن دەمەوێ لەسەر ئەو کابرایە کە ئەو قسەی بەرامبەر سەرۆک بارزانی کردیە مەقسەدی سەرۆک بارزانی نییە مەقسەدی هەموو کوردە. پێت برێم ئەوە ئەوانە ئەوانە قراریان دایە دکتاتۆر بن بەداخەوە سەدام حوسێن یەک تاک دکتاتۆر بوو تانی بەیانی یازدەی ئازار ئیمزا بکا بەس ئەوانە هیچ شتەکی ئیمزا ناکەن لەباتی ئەوەی دکتاتۆرەکمان لە کۆر بۆوە ئێستا نیوەی شیعەی دکتاتۆرن بەرامبەر قەزیەی کورد و هیچ وتەی بیستم نیە دایانەوە لە مام جەلالیش تێک دەن. مام جەلال محاوەلە دەکا هەمووان پێک بینی ئەوان دەچن دژایەتی دەکەن ناهێلن موشکلەی لۆ دروست دەکەن بۆ ئەوەی کورد ڕێک نەکەوی بە هیچ شێوەیەک و وەکی ئەو برادەرەش گۆتەنی مادەی یەکی دەستور ئەگەر بێت و وەحدەی عێراقیان دەوێ ئەهلەن وەسەهلەن ئەگەر نایانەوێ کورد حەقی هەیە ئێستا ئیعلانی دەولەتی کوردی بکا بەس هەتا کەی دەکا ئەمە بەڵێ مام قادر. بەڵێ بەڵێ سوپاس بۆ سەرنجی تۆش حەمید لە هەولێرەوە فەرموو کاک حەمید. ئەو کاتەتان باش لە هەولێری پایتەختەوە. هەموو کاتێکی بەڕێزتان فەرموو. دیارە سەبارەت بە تەوەری بەرنامەکەت زۆر زۆر گرنگە. ئێمە لە عێراقدا بە گوێرەی بە پێی دەستووری هەمیشەیی عێراق ئێمە مافی خۆمانە فیدراڵیەت. بەڕاستی ئێستاش وەکوو دەرکەوتووە ئەم دەوڵەتە دەوڵەتێکی نەخۆشە. دنیا قەیرانی ناوخۆیی هەیە، ئەوەتا نە خزمەتگوزاری لە بواری تەندروستیەوە، لە بواری رێگاوبان، لە بواری کەرتەکانی دیکەوە، لە بواری پیشەسازی، بازرگانی هەمووی فاشیلە. هاوڵاتی خوارووی عێراق هاوار دەکا دەڵێ یاهو ئیزی یدوگ عەلێنا، ئیزی یدوگ عەلێنا، سێ جار تکراری دەکاتەوە بە تەئکیدەوە هاوار دەکا بۆ خوا، بۆ نیشتیمان، یا ئەڵڵا، یا وەتەن. یەعنی توخوا لە عێراقێکیدا خاوەن نەوتدا. هاوڵاتی ئێستا ئەوەندە دەڵێ هەتا پارەمان نیە با تەماشای کەناڵە عەرەبیەکان کە جا خۆشیەکەی لەوەیدا بە زمانی ئینگلیزیش تەرجومە کراوە. هاوڵاتی ناو بەغدا دەڵێ لە گەڕەکی عەرەب نشینەکانی ناو بەغدا کابرایەک بەس کوڕەکەی ناوی عومەر بوو پێیان گوتووە وەڵاهی ئەتۆ بۆ خۆت پیاوێکی زۆر زۆر باشی بەڵام لەبەرئەوەی کوڕەکەت ناوی عومەرە دەبێ لەو گەڕەکەی بڕۆی. توخدا لە مێژووی عێراقدا تا ئێستا ئەوەندە جەهالەت هەبووە؟ لەوەتەی عێراق هەیە جەهالەت بەو شێوەیە بووە ئینسان لەسەر ئاساسی ناو لە گەڕەکێکەکەوە بۆ گەڕەکێکی کە بەڵام خوا هەڵناگرێ دەیگوت بە نیسبەت کوردەوە شیعە بێ یا سوننە بێ هەقیان نییە یەعنی تا ئێستا پێک بەڕێوەبردنی عێراق بەو شێوەیە دەبەنگی پێوە بێ لەسەر ئەساسی ناو کەسێک تاوانی چیە بە قەزاو قەدەری خوا ناوی عەلی بێ یا بێ ئێمە لە کوردستان ماڵ لە ماڵێکدا هەیە ناوی دوو برا ناوی یەکیان ناوی عەلیە یەکیان ناوی عومەرە کەس حەساسیەتی پێ نییە بەڵام بەداخەوە بۆ حکومەتە کوردەکەی ناوخۆمان کە ئێستا نەمانتوانیوە حوکمڕانیەکی پڕناوەند دروست بکەین لێرە بەدواوە بەڵێ کاک حەمید. یەک کە ئەو فیدرالیەتە بچەسپێنن و لە نەتەوە یەکگرتوەکان شکات بکەن هەر کاتێ حکومەتی عێراق دەستدرێژی کرد بە قسە بە کردەوە بۆ سەر هەرێمی کوردستان و بە پێچەوانەشەوە نابێ هەرێمی کوردستانیش بە زەرەری بەغدا کار بکا بەغدا نابێ بە هەرێمی کورد سەبارەت بە هەرێمی کوردستان بە زەرەری هەرێمی کوردستان کار بکا. بەڵێ کاک حەمید. بەلێ سوپاس سوپاس بۆ کاک حەمید لە هەولێرەوە ئەڤین لە هەولێرەوە فەرموو. بەڵێ ئێوارە باش کاک هەکار. باشتر بووتە. بەڵێ دەستخۆشی بۆ تەوارێتە تەوارێکی گەلەکی گرینگە. سوپاس فەرموو. ڕاستی دەستخۆشیە لە مام جەلال تەلەبانی بکەم بۆ وێ لێدوانە کا بتوندی سەر عێراقی ڕاستی سەر هەو کەسێکی عێراقی توندی جوابە سەرۆک بارزانی بەرامبەر سەرۆک بارزانی توند ڕادوەستن دەستخۆشی بۆ سەرۆک مام جەلال بکەم باشە ئەم کورد هەموو یەک دەست بین و یەک دل بین و یەک ڕەوش بین بەرامبەر یەک و بەرامبەر یەک باش ڕاوەستین بەرامبەر دوژمنە و دووبارە دەستخۆشی مام جەلال بکەم بەس ئەز ێ هندەی بۆ خەلکی کوردستانێ بێژم زۆر جارە پرۆگرامێ تێ هێژا و پرۆگرام ئێواریا ئانگۆی مایکی خەلک خەلکێک دێ تەلەفۆنێکە دێ بێژی سەرۆکی هەرێمێ کێشا خۆ بوو تایبەتی گەل مالکی کێشا نەفتێ بوو بۆ بنەماڵە خۆ باشە ئەز دووبارە بۆ خەلکێ بێژم بە چ کچ بی چ کوڕ بی چ هەر کەسێکی لە هەر دەڤەرەکی کوردستانێ تەلەفۆنێ بۆ بەرنامێ داد کە بۆچی کێشە سەرۆکی هەرێمێ بۆ بنەماڵە بارزانە گەل مالکی دا کێشا نەفت و غازە برای بەڕێز کێشا مادەی 140 دەڤەرت بە قەتیاییە کێشا پێشمەرگێت عەزیزە بلا ڤە خەلکە بەس بیتن بخۆ تێبگەتن سەرۆکی هەرێمێ هەموو هەول و توانای خۆ بە بە بنەماڵە خۆ بە حەفتکە کوردستان هەر دەما ئازادی هەر دەم ئاڵای بەلێ ئەڤین خان. شاد بیتن بلا خەلکەکی جوان باخبی سەر تەلەفۆن. بەلێ بێگومان بێگومان ئەڤین خان سوپاس بۆ سەرنجەتە خەریک ئازادە هەر کەسێک چاوە سەرنجە خوا نیشان بدەێ کەسێک کە ڕەخنەی دگرێ کەسێک کە گەلت گەل نینە بێگومان خەلکی ئازادە توژی ئازادی سەرنجە خوا چاوە نیشان بدەی چاوە تەعبیرێل بۆ چۆنە خوا بکەی بەهەر حال سوپاس یوسف لە شاری سلێمانیەوە بەلێ کاک یوسف. ئەم کاتەت باش. هەموو کاتێکت. باشی بەڕێز. زۆر سوپاس. وەڵای من یەک دوو جاری کەش پەیوەندیم بە بەرنامەی ئێوە کردۆتەوە هەر لەسەر دۆسیەکانی بەغا. بەڵێ. بەڕاستی کە ئەو یاسین مەجید کابرایەکی ئاوا با باوجی خۆی دەرکا چیەکا با بیکا و مالکیش چەند تۆپ و تەیارە ئەکڕێ و چەند حەزەکا با کیمیاییش بکڕێ ئێمە سەدام حسین کیمیایی لێداین 4500 لێ وێران کردین هەر ئێمە سەرکەوتنمان بەدەستهێنا. و لێرەش هەر ئێمە سەرکەوتن بەدەست دێنین با لەم کەناڵەی ئێوەوە یاسین مەجیدیش و مالیکیش و هەموو ئەترافەکانیشیان ئاگادار کەمەوە هەموو ماڵێکی کورد هەموو تاکێکی کورد سیلاحی خۆی فیشەکی خۆی قەناسی خۆی دۆشکەی خۆی هاوەنی خۆی هەموو شتێکمان هەیە بۆی دڵنیا ئەکەمەوە من وەکو وەکو هاوڵاتیەک لێرەوە بە یاسین مەجید ئەڵێم بە مالیکی ئەڵێم من وەکو هاوڵاتیەک قەناسم هەیە کڵاشینکۆفم هەیە دڵنیابە داشم ناوە داشم ناوە بەس تەنها بۆ لێدانی عەرەب تەنها بۆ بۆ ئەترافەکانی مالیکی و یاسین مەجید بۆی دڵنیا دڵنیابن پێویست ناکا کاک مەسعود یا بەڕێز سەرۆک کۆمار جوابیان داتەوە هەر هاوڵاتی لەم کەناڵەی ئێوە جوابیان ئەداتەوە زۆریش سوپاستان. بەلێ سوپاس بۆ سەرنجی تۆش محمد هەر لە شاری سلێمانیە فەرموو کاک محمد. ئەم کاتە باش. هەموو کاتێک. برای بەڕێزم ئەزانی خۆی ئەوان مەسەلەی عراق دوو یەک هۆکارێکیان هەیە گای بڵێن یەکی وەک یاسین مەجید قسە ئەکا هۆکارەکەی ئەوان یەکێکیان بێ ئەگە ملکەچی بڕیارەکانی عراق بێ نەوەکا بەرپرسی بڵێن بڕیارەکانی عراق باتەوە و سەروەری خۆی لەدەست با ئەوان یەکێکیان هەیە گە ملکەچیان بێ بۆیە ئەوان بڵێن جەنابی سەرۆک بەرزانی بە هەڕەشە ئەزانن بۆ سەر یەکپارچەیی خاکی عێراق. ئەمە هۆکارەکەیە یەعنی ئەوان ئەزانن کە یەکی وەکو ئەو هۆکارەکەی ئەوەیە کە ملکەچی بڕیارەکانی عێراق نابێ بچێتە ژێر باریەوە بە مەبەستی یان مادی بێ یان مەسەلە وەکو ساڵەکانی 80 بێ یان ساڵەکانی 70 بێ کە بە بڕیارێک وایان لە کورد کردبوو کە ڕایگرن ئێستا ئەمەزانێ ئەم ڕاگرتنە هۆکاری ئەوەیە کە حکومەت عێراقی خۆی بەقوەت کاتەوانێ ئەمیش لەو وەعزە گەیووە ئەگەر ئەمانەیانە حکومەت عێراقی خۆی بەقوەت کاتەوانێ ئەوساکە کورد بڵێن زەعی بێ ئەمان ئەزانن کە ئەم ئەمە قبوڵ ناکا ئەمە هۆکارەکەیەتی کە ئەڵێن. بەڵێ کاک محەمەد. بەڵێ بەڵێ سوپاس بۆ سەرنجی تۆ بەڕێزان پشتی ڤێ ناوبڕێ لەسەر هەمان تەوەر لەسەر داخوانیان یاسین مەجید لە دژی بارزانی سەرۆکی هەرێما کوردستانێ و بێگومان ڕەد فعلا نویسینگا سەرۆک کوماری عیراقێ ژی لە دوور ڤێ یەکێ دێ بەردەوام بین. دوبارە سڵاو هێژان لەسەر تورێ کومەڵاتی جەمال محەممەد عەلی سوپاس کاک جەمال بۆ بەرێزتان هەروەها ئەژدەر محەممەد ئەنووسێ ئەمانە دەیانەوێت دووبەرەکی لە ماڵی کورددا دروست بکەن و جێگای داخەوەکو خۆی ئەڵێ هەروەها گۆران عوسمانیش ئەنووسێ با دەسەڵاتدارانی هەرێم جارێ واز لە شەڕە قسە بێنن لە گەل ئەو ناو ماڵی کورد یەک بخەن. هەروەها یاداشت ئەژدەریش ئەنووسێ، من پێم وایە کەی کورد ماڵی خۆی ڕێک خست ئینجا گوێ بۆ وتەکانی بێگانە بگرێت. تەماشاوانی نژا باران هێواش ئەنووسێ، من پێم وایە پەرلەمانتارەکە قسەیەکی زۆر جوانی کرد وەکو خۆی ئەڵێ ئەڵێ هەموو کورد دەزانن حزبەکەی بارزانی وەکو خۆی ئەڵێ پشتاو پشتە. هەروەها توانا حاکم جەمالیش ئەنووسێ لێدوانەکانی لەم جۆرە سوود بە پرۆسەی سیاسی ناگەیەنێت، ئەم بارودۆخە هەنگاوی عەمەلی دەوێت نەک خەریکی لێدوان و تەشهیرکردن بێ. کەویار لە چەمچەماڵەوە بەڵێ. ئێوارە باش. باشتر. دەستخۆشی بەرنامەکە و لێکەم کاکە کار. زۆر سپاس. جوانە. کاکە کار یاسین مەجید کێیە و مالکی کێیە؟ ئێمە لە سەدام نەترساوین، لە کیمیایی نەترساوین، تەنانەت لە ئەنفالیش نەترساوین. یاسین مەجید با بۆ خۆی هەر بڵێ. هەر نایشترسین، کورد لە هیچ ناترسێ، با پێی بڵێم، کورد تا پێش خاوەنی پێشمەرگە بێ لە هیچ ناترسێ، تا خاوەنی سەرۆک تاڵەبانی و جەنابی سەرۆک بەرزانیش بێ لە هیچ ناترسێ، بە دڵۆپە خوێنی خۆمان، خۆمان فیدا ئەکەین بەرگری لە کوردستان ئەکەین، بژی کورد، بژی مەسعود بەرزانی، بژی پێشمەرگەکان، هیوادارم کەس نەترسێت و ئەو قسانەی یاسین مەجیدیش هیچی بە ڕاست نازانم و دەستخۆشی بەرنامەکە. بەڵێ سوپاس. زیاد لە شاری سلێمانی فەرموو. ئەم کاتەو باش بەڕێزم. هەموو کاتێکت کاک زیاد فەرموو. دەستخۆشی بۆ بەرنامەت لێ دەکەم. زۆر سوپاس. دەستخۆشە بۆ بەرنامە جوانەیە بەڕێزەکەم. زۆر سوپاس کاکە زیاد. ئەگەر دەنگی تەلەفزیۆنەکەت کسکی ئازیەت نەبێ فەرموو لە خزمەتدام. باشە بەسەر چاو. بەڕێزم ئێمە ئەڵێین مالکی ڕاستە تۆپ و تەیارە و هەموو شتێکی کڕیوە بۆ عێراق با بڵێین بۆ عێراق نەڵێین بۆ میللەتی کورد باشە. بەس سبەینێ ئەو لولەی تۆپ و تەیارانە ڕووبکاتە هەرێمی کوردستان و کێ بەرامبەری ئەوەسێتەوە؟ مامۆستایە، دکتۆرە، ئاسایشە، پۆلیسە، ئەوە کاویار ڕاشە، کارمەندە، نا. کاویار خان لە چەمچەماڵ. پێشمەرگەیە بەرامبەری. کاک زیاد. پێشمەرگەیە بەرامبەری پێشمەرگەیە بەرامبەری ئەو هێزە ئەوەسێتەوە باشە بەڵام من ئەڵێم قسەیەکم بۆ سەرۆک بەرزانی هەیە بۆ هێزی پێشمەرگەی وا پشتگوێ خستووە ئەم قسەم بۆ ڕاستەوخۆ بۆ سەرۆک بەرزانی بەس بەداخەوە باوەڕ ناکەم گوێ لەو تەلەفزیۆنە بگرێ و گوێ لە قسەی هێزی پێشمەرگە بگرێ و هەر بێتە سەر شاشەی تەلەفزیۆنەوە سەرۆک بەرزانی بێت بڵێ کاکە من لەبەر ئەمە مووچەی پێشمەرگە زیاد ناکەم هۆکەیمان پێ بڵێ. خۆ ئێمە ئەو زیادی کا زیادی نەکا معاشمان باتێ معاشمان نەیاتێ ئێمە نەک شەڕەکەین خۆمان دەتەقێنینەوە لە پێناوی ئەم خاک و ئاڵا و کوردستان و ئەم میللەتەمانە بەڵام ئایا بەس هۆکەی چییە هێزی پێشمەرگەی ڕسوا کردووە نەک لە مەسەلەی مادیەوە نەک لە مەسەلەی مادی داوای لێبوردن نەکەم لە کاتان نەگرم نەک لە پێشمەرگە بەڕاستی هەمووی بێزارە هەمووی پەسە بەڵێ کاک زیاد بەڵێ. ئەوەی لە دامودەزگاکانی ڕێزمان لێ ناگرن بەڕێزم. بەڵێ سپاس بۆ سەرنجی تۆ ڕوبار لە مەسیف لە هاوین هاواری پیرمام وابزانم بەڵێ. ئەم کاتە سپاس کاکە کار. زۆر سپاس ڕوبار خان فەرموو. دەست خۆش بەرنامەکە لێ دەکەم. سپاس فەرموو. بەڵێ من لێرە دەست خۆشی لە مام جەلال دەکەم کە نیگەرانی خۆی بەرامبەر سەرۆک بارزانی دەربڕیوە هیوادارم کۆتای وا برا بین و یەک هەڵوێست و یەک دەنگ ئەگەر ئاوا بین کەس پێمان ناوەستێتن بەڵام من لێرەوە بە یاسر مەجیدیش ئەڵێم ئەوە بەس بۆ ترساندنی گەلی کورد ئاوای کردووە چونکە ئەزانی کاک مەسعود هیچ کوردی ناتوانێت لە بن دەست بفرۆشێتن بۆیە ئەو قسانە ئەکاتن کە کاک مەسعود واز بێنی و کوردی لە بن بفرۆش لە بن دەستی بیننە دەرێ بیفرۆشن بەڵام من لێرەوە بە پێی ئەڵێم خەیاڵی خاوە شتە قەد ڕوونادام خوداحافیز. سپاس. شکۆ پیر لە شاری سلێمانی بەڵێ. کاکی بەڕێزم. زۆر سوپاس. سپاس کاکە گیان ئەو پەرلەمانتارە ئەگەر چی لە خۆی کابرایەکی درۆزن بێ بەڵام لەم قسەیە ڕاست دەکا بە قەناعەتی من چونکە تۆ لێرەوە هێت تیرۆری سیو ڕەش ئەکا لە کوردستانا هەموو گەنجەکانێ لە هەولێر ئەفڕێنن و دان بڕاو تەکەن و نەوت بە ئارەزوی خۆیان ئەدزن و یانی بە ئەنواع تیرۆر تەکەن ئەی باشە مەترسی لەمە گەورەتر مەترسی ئەبێ چی بێ کەواتە ئەمە هەر مەتر ئەو پەڕی مەترسی گەورەیە بەڵام لێرە مەترسیەکە هەر کەسێک نەوەڵا کاکە من کوردێکم تەواو تەواو لەگەڵ قسەکانی ئەو ئەندام پەرلەمانەم ئەگەر چی خۆی درۆزنە بەڵام ئەو قسانەی هەمووی ڕاستن زۆر سوپاس ئەزێتم هەی خوا لەگەڵ. بەلی سوپاس بۆ سەرنجی تۆش باوکی هۆدا لە هەولێرەوە فەرموو. باوکی هۆدا. ئێوارە باش برا. باشتر. باشی برا. زۆر سوپاس فەرموو. برا دەربارەی یاسین مەجید. بەلێ. یاسین مەجید. بەلێ کاک ڕای من یعنی وەکو ڕای من جەنابی سەرۆک گەلە لۆ تشت مەسترە. یعنی جەنابی سەرۆک لۆ تشت مەسترە یعنی پێویستە ئەم ئەم خۆدا بچینەوە ئەم بزانین ئەم حەوجە نییە یعنی ڕاستی ئەو یاسین مەجید و مالکی ئەو حتى گەڵ کێ دەبین ئەو کێ دەبین ئەو کوێ بین یانی ڕاستی دەبی دەبی ئەم خۆشیار کەینەوە یانی هەموو وەختێکی جەنابی سەرۆک لۆ چتۆلە مەسترە یانی پێویست ناکە ئەم ئەم بێژین یاسین مەجیدێکی ئەو گول مالیکێکی ئەو گول ئەو پشتانە. لێ لێ بابێ لێ بابێ هۆدا بابێ هۆدا ئەڤە یاسین مەجید پەرلەمانتارێکی لیستە دەوڵەتە یاسا لە پەرلەمانی عێراقێ وەکو کێ وەکو دبێژن نزیکترین کەسێ نوری مالیکە بێگومان داخوانیێن ڤی کول پەرلەمانی عێراقێ ئەڤە موتەمەرێن سەحافی گرێ ددەت ڤان ئاخفنان دبێژێت ئەڤە کەسێکی سادە نینە بریار بدەستی ڤیە ئاخفناوی دچە تەئسیرا خوایە ئەم بەحسیان دێ دکەین. بەڵێ بەڵێ بەس دار دەستێ دی دی دیرە هو بیتن ولا ونیا. دار دەستێ هەز بێژم بێژم جەنابی سەرۆک سەرکردین مە سیاسی کوردەکان لۆ شتانە مەستر تایبەت جەنابی سەرۆک یعنی هەندێ مەسترن کو ئەو ئەو بێژیتن کەسێکی بشێوەی ئەو بەحس کرێ. بەلێ بەلێ بابێ هودا سوپاس بۆ سەرنجاتەژی حیکمەت لە دهۆکێ کەرەم کاکە حیکمەت. بەلێ ئێڤار باش برای من. باشتر بوتە. بەلێ برای دەست خوشی لە تەو بەرنامەی تەکیم ڕاستی بەرنامەکەی جێ خۆ دایە. سوپاس. بەلێ سەبارەت ڤان داخوانیەت کو هەردەم تێنە دان شلایە تایبەتی پەرلەمانتارێن دەولەتە یاسایە ڤە یان ژ نزیک ئەوان مروڤێن نزیکی نوری مالکی ڤە. برای هێژا ئەز بو برای خو بێژم. کەرەم کە. هندی عێراقە عێراق هندی عێراقە هاتیە دانان سەرڤی ڤی مستەوەی هەر کەسەکی عەرەب بێتە سەر حوکمی باوەر بکەش خودێ باوەر بکەش خودێ دوس دوسێ کوردا بت برای کوردا بت هەر حالێ مە دێ هەر ئەڤە بت لە پێتانەدا حالێ مە هەمیا دێ ئەڤە بت لە پێتانەدا مەسعود بارزانی نەبوو نەبوو خوەت کت و نەبوو ماڵا خوەت کت مەسعود بارزانی بخوە ژی زانت کو هەر ڕوژەکێ مرت و دێ چت لێ بوو ملەتێ خوەت کت هەکەر هەکەر وی بۆ بخوا بکێت گەل عەمری 60 ساڵن و دێ ڕابت و چت ئەو بۆ ملەتێ خۆ دکەن بۆ ملەتێ خۆ دکەن ئەڤە حالێ مە هەمی گۆڤەدت لە بن مە لە پێتوانە دا ئەڤە بن ڤجا یا باش ئەوە ئەگەر مەسئولێت مە پەرلەمانتارێت مە سەرۆکێت مە هزرا خۆ زیاتر بکەن هندی کوردستانە هندی کوردستانە دموغی کاوێ هەر ئەوە کو ئەم شیراقێ ڤە ببین. مە بڤێت مە نەڤێت بێت ئەم ژێ ڤە ببین چارەسەری ناتە کرن. خودێ ئەڤرو کە ئەو هزار دەولەت ئتفاقێ لسەر بکن بێژن کو ئەڤ دێ پاوەڕا فروشمێ بو هندێ کو ملەتێ کورد نەدت ڕوژەک دێ دل ملەتێ کورد دت. نوکە ئەس ناڤ لەشکەرێ ئیراقێ دا دەوامێ دکەم. ئەگەر تو ببینیت ناڤ لەشکەرێ ئیراقێ دا چوار کەس بین دو کورد بن دو عەرەب بن پێک ناکەن دێ چاوە ملەت پێک کرد بژش بەرن دێ قسرە من سەروە درێژ کرد. نە کاک حیکمەت سوپاس بۆ سەرنجا تێژی سوپاس بۆ سەرنجا تە ئاسۆ لە شاری سلێمانی کاک ئاسۆ فەرموو. کاک هاکار ئێوارە باش. باشتر بۆ تۆ. زۆر سوپاسەکەم سەرەتا سوپاس بۆ کاک سەرتیپ و کاک قادر لە هەولێرەوە بەڕاستی هەردووکیان هەموو کاتێ بیر و بۆچوونەکانیان زۆر جوانە لەسەر هەموو تەوەرەکانی بەڕێزتان منیش لێرەوە ئەڵێم بەڕاستی ئێمە هەتاکو ناوماڵی خۆمان ڕێبخەینەوە هێشتا هەر کەمە لەبەرئەوەی نەک یاسین مەجید هەزارەها خەڵکی وەکو یاسین مەجید و مالیکی و هەموو دوژمنەکانی میللەتی ئێمە بەڕاستی بۆمان لە بۆسەیان کە کاتێ ناوماڵی خۆمان تێکچێت بەڵام ئێمە گرنگتر لە هەر هەمووی ئەوەیە بەڕاستی کە ئێمە ناوماڵی خۆمان ڕێکخەین هەموو کاتێ لەسەر کێشە نەتەوایەتیەکان بەڕاستی هەڵوێستمان هەبێ یەک هەڵوێست و یەک دەنگ بین لەسەر هەموو کێشەکان. ئێمە ئەگەر بینین هەر دوێنێ کە وتەکانی کاک مەلا بەختیار بەڕاستی کاتێک کە. لە کۆنگرەی دەتەپەوە لێوە لە تورکیاوە کە ئەم قسانەی کرد بەڕاستی خۆشحاڵیە بە هەر چوارپارچەکەی کوردستان بۆیە یان ئێمە گرنگە ئەگەر بە کەلیمەیەکیش بێ کاتێک کە یەتە سەر مەسەلە کێشە نەتەوایەتیەکان هەموومان یەکدەنگ و یەکهەڵوێست بین بەڕاستی ئێمە هەموو کاتێک گرەوی خۆمان ئەبێنەوە نەک یاسین مەجید هەموو هەموو دوژمنەکانی میللەتی ئێمە بەڕاستی ناتوان زەفەرمان پێ بەرن و سوپاستان ئەکەم. سوپاس بۆ بەرێزتانیش دایکی کارۆ لە شاری سلێمانی بەڵێ. باشە زۆر سوپاس. دایکی کارۆ فەرموو. بەڵێ ئەم کاتە باش؟ هەموو کاتێکت. بەڕێزم بۆم هەیە بەشداری بکەم؟ ئەکید ئەکید لە خزمەتدام فەرموو. زۆر سوپاس بەڕێزی من ئەمەوێ موداخەلەیەک بکەم من ئەمەوێ ئەوەتان پێ بڵێم کە هیچ کاتێک عەرەب نەیتوانیوە لە ئاستی کوردا چۆن بڵێی یعنی خۆی بێنێتە ئاستی کوردەوە ئەنجا داواش لە بەڕێز تاڵەبانی و لە ڕێی کەناڵەکەتانەوە لە بەڕێز بارزانی ئەکەم کە ڕێگە نەیەن چیدی عەرەب بێت بەم دیوە چونکە بەڕاستی یەعنی ناخۆشیان کردووە هیچ شوێنێک بەر ناکەوێ هیچ شوێنێک کە بۆ بڵێن خۆمان بمانەوێ سەردانی بکەین هەر لە خەستەخانەوە هەر لە شوێنە سەیرانگاکانەوە هەر لە هەرچی شوێنێک تۆ بیڵێیت ئێمە ناتوانین سەردانی بکەین لەبەر ئەوان و سەرەڕای ئەوەش لەناو حکوومەتە ئەوها زمانیان درێژە بەسەر کوردا. یەعنی زۆر زۆر دڵ دڵگرانم من بەو مەوزوعە. بەڵێ دایکی کارو هیوادارین سەرنجی تو باو دووبارە جێ گەیشتبێ سوپاس ئەحمەد لە شاری کەرکوکەوە کاک ئەحمەد فەرموو. ئەم کاتەت باش بەقوربان. هەموو کاتێکت کاک ئەحمەد فەرموو. باشی سحەتت چۆنە باشی بەقوربان. زۆر سوپاس فەرمای کە دەنگی تەلەفزیۆن خۆش کسکەی من لە خزمەتدام فەرموو. بەڵێ. زۆر دەست خۆشی لە بەڕێز مام جەلال دەکەم. و دەست خۆشی لە کاک مەسعود بەرزانی ئەکەم کە هەڵوێستیان یەکە یەک هەڵوێستیان ئێمە وەکو کورد شاری کەرکوک. کاک ئەحمەد وتم بەرێزم بۆ هەمووتان هەر کەسێ پەیوەندیەکە تکایە تکایە دەنگی تەلەفزیۆنەکانی خۆتان کزکەن بۆیە ئێمە لێرە باشتر خزمەتی وە بکەن کێشەی تەکنیکیمان بۆ دروست نەبێ کاک ئەحمەد ئەگەر بە تەلەفونەوە جێ لە من بێ دەنگی تەلەفزیۆن کزکەی بەڵێ. ئێستا باشە گوێت لێمە؟ بەڵێ بەڵێ ئەکید فەرموو. بەڵێ زۆر دەستخۆشی لە مام جەلال کاک مەسعود دەکەین ئێمە وەکو شەخ کەرکوک کوردی شاری کەرکوک هیچ کێشەیەکمان نییە. من خۆم ئەفسەرم خۆم ئەفسەرم لە مەتاری کەرکوکم لە شەری ئاڵتونیم. بەڵێ. وەکو پارتی یەکێتی هەموو کورد لە ناو شاری کەرکوکا دەستخۆشی لەم دوو بە سەرۆکا کەین. بەڵێ کاک ئەحمەد سوپاس بۆ سەرنجی تۆ. ئەحمەد هەر دیسان لە دهۆکێت گەرمە کاک ئەحمەد کەرم کە. ئێوار باش کاک نهێل. باشتر بوتە. نهێلی ئەکاکێ هەکارێ نهێلی. بەلێ بەلێ کەرم کە. حەبیبی برای عەزیز ئەڤ گۆتنێت یاسین یاسین مەجیدی و حوسێن ئەسەدی و حەنان فەتلاوی و حوسێن شەهرستانی و مەریەم ڕایس و و گەلەک ئەڤ ئەسامین عەسکەری و ئەڤە نەت غەریبن و نەت نینە بۆ مە هندی ملەتێ کورد پێک ڤە ساغ بی ملەتێ کورد و سەرۆک بارزانی و مام جەلال و ملەتێ کورد و پێشمەرگەی حەتتا بهتە وەزیری ئەم سەرۆک بارزانی نە مەترسیە لەسەر عێراقێ خێر و بەرەکەتە بۆ عێراقێ و بۆ کوردستانێ بەس ئەو کەسانە هندی ئەوێ دۆرمان دۆرێت نوری المالکی و هەڤالێت وی چ گاڤا عەمەلیا سیاسی ناوچی بکەنێ مام جەلال بگاوێ وە گوتێ ناوچی ئەوت کردن وان وجهت نظرێت وان نزیک یەک ودت کردن ئەو ڕاد من فتنەت کرد چونکی نەبن ئەو دژمنکارت عێراقێ نە دژمنکارت شیعانن و سونانن کورداجن ئەو حاشیە قانونێ جماعەتە حزب الدعوە ئەڤە ئەجندایەت ئەیرانێ و سوریێ و جنوب لبنان بجێ تینن. سەیدا سەرۆک بارزانی پێشمەرگەی ملەتە کوردە سەرۆک بارزانی بۆ خوا ناکردە کە بۆ خوا بە دارو ماڵە خۆر دەخوارد 200 300 گوندێ تەین و خەلاس چۆ پێشمەرگە کە جان فیدایش ئەسل و عاسادە ساڵە 1903 وەرە عەبدولسەلامی مامێ شۆر کرد حەتا ڤێگاوێ ڤێگە هەندی سەرۆک ساغ بوت ملەتە کورد پێشڕەویە سەروار و سەرکێشی ملەتە کورد ئەم حەمی پیشتاوینە و حەمی حاضرین ڤێگا ڤێ بێژێت دێ کەرکوکێ دستینم بەس هەمە بەس ئەمر بکتن. بەڵێ کاک ئەحمەد سپاس بۆ بەڵێ فەرمین هەر ساغ بی. بەلێ سپاس بۆ سەرنجاتە بەڕێزان ساڵح عەزیز هەرکیش ئەنووسێ. بەڵێ تاکو ئەم دوو بەرەکیە و ناو کورد هەبێت بێگومان وتەی زیاتر دەکەن. هەروەها فەرهاد قادریش ئەنووسێ بەڕاستی ئەوە گەمەی دیموکراتیە و ئەبێت بەردەوام بێت تا بتوانێت براوە بێت و زۆرینە دەنگی بەدەست بێنێت لە ناوچە دابراوەکان وەکو خۆی ئەڵێ. هەروەها محەمەد ئیسماعیلیش لە تۆری کومەڵاتی ئەنووسێ محەمەد لە تەقتەق ئەڵێ بەڕای من ئەم وتانە دژی بە یەک لە بەینی دەوڵەتی یاسا و لیستی کوردستانی لە لای سەرکردەکان زیاتر زەق دەکات. بەلێ نهاژیک باوکی نما لە شاری سلێمانیەوە. ئەم کاتە باش بەڕێز گیان. باوکی نما من لە خزمەتم فەرموو. چاوەکەم سوپاس. وەڵا من پێشەکی پێشنیارێکم بۆ جەنابت هەیە ئیسێ دیاردەیەکی ناشرین هەیە لەناو بازاڕا حەزەکەم بەیانی تەوەری بەرنامەکەت بکەی بەو تەوەرە بڕێ. ئەگەر دوبارە بکەیتەوە چی بوو؟ دیاردەیەکی ناشرین هەیە لە ناو وەکو چی؟ ئەو دیاردە ناشرینە چیە؟ باسی چی ئەکات؟ باسی چی ئەکات وەکو بۆ نمونە ئیسێ بڕێک هەنێ ئافرەتی دەرەکی هاتوونەتە ناو بازاڕەوە باوەڕم پێ بکە تاوەکو هاونیشتیمانیکی خۆمان ئەبینی ئەوانە ئەبینی یانی ئەوانە هەمی زەرەریان هەیە بۆ سەر کۆمەڵگا بۆ ڕووی تەندروستی و بۆ سیمای ناو شاریشی ناشرین کردووە حەزەکەم بەدواداچوونێک وەکو کەناڵی NRT کەناڵێکی سەربەخۆیە بەدواداچوونێک بۆ. بەڵێ ئێمە لە خزمەتی تۆداین سەرنجی تۆش لەبەرچاو ئەرگین فەرموو لەسەر تەوەری ئەمڕۆ. وەڵایی لەسەر تەوەرەکەش من پێم وایە ئەوە یانی ئەو دوو لیستە لیستی دەوڵەتی یاسا و وەکو لیستی هاوپەیمانیەوە مەسەلەیەکی شەخسیە من حەز ناکەم کۆمەڵێک کەس بۆ نمونە ئیسێ بۆ نمونە سەرۆک بارزانی و سەرۆک تاڵەبانی هەردووکیان ئیتیجای سیاسەتیان جیایە ئەوە لە چێ لە تورکیا قسەیەک ئەکا و ئەمیش ئەچێت لە تورکیا قسەیەکی تر ئەکا بۆ نمونە سەرۆکی هەرێم لە تورکیا ئەڵێ ئێمە پشتگیری لە ئەردۆغان ئەکەین بەڕێز مەلا بەختیار ئەڵێ ئێمە پشتگیری لە هەموو نەتەوەیەکی کورد و هەموو حیزبێکی کوردی ئەکەین باشە ئەم دوو ئەجندایە چی لێ چی لێ ئەبەستیتەوە ئەبێت گوایە کابرای عەرەب و کابرای تورک چی بە تاڵەبانی چی بە بارزانی بڵێ بۆ نمونە سەرۆک بارزانی حەزەکەم بگەڕێتەوە ناو میللەت دەست خاتە ناو دەستی حیزبە کوردستانەکان بگەڕێتەوە بۆ ڕێی شەقام بۆ ڕێی ئەو دەنگە ناڕەزانە بۆ نمونە مەسەلەی بێسەروشوێنەکان یەعنی تۆ ئەوانە بدوێنە بزانە ئەوان چی ئەڵێن دڵنیابە لە کابرای عەرەب خراپتر ئەڵێن دەست خۆش بۆ بەرنامە. بەلێ سوپاس ئەحمەد لە چەمچەماڵەوە فەرموو. ئەم کاتە باش. هەموو کاتێکت کاک ئەحمەد. سەرەتا دەستخۆشی بەرنامەکەت لێکەم. زۆر سوپاس. قسەی ئەو برادەرەی پێش من زۆر تەواو بوو لە جێی خۆیا بوو بەڕاستی یانی هەتا ئەم سەرۆکانەی ئێمە دوو باڵ هەبێ باڵێکی زەرد و باڵێکی سەوز ئەم وڵاتەی ئێمە هەر ئاوا ئەبینی لەبەرئەوەی ئێمە لە کاتە یانی بڵێین هەستیارەکانە ئەڵێین وەڵا ئەمە کێشەیە بۆ هەموو میللەتی کوردە و بۆ گەلی کورد هەموو وەک یەک وایە بەڵام کە ئەگاتە شتێکی حزبی کە یانی بڵێین حزبێک لە بەرژەوەندی خۆیان قسە بکات سێرەکەی شتەکە بەلایە ترا ئەڕوا. ئینجا ئێمە ئێمە هەتا ئاوا بین هەموو خەڵک بتوانێت لەناو ئێمە تەراتێن بکا ئەمە پەرلەمانتاری عێراقیە و ئەمە پەرلەمانتاری ئەوە و ئەمە پەرلەمانتاری تورکمانە و ئێمە هیچ گلەیی لەو پەرلەمانتارە ناکەین لەبەرئەوەی هی گەلێ لەوە خراپتر لە پێشەوە قسەی کردووە بۆ ڕەت نەبوو بۆ جواب نەبوو. بەڵێ کاک ئەحمەد سوپاس بۆ سەرنجی تۆش. بەڵێ بەرێزان دیارە دە ناڤا تەوەرێ مەدا بۆچوونێن گەلێک جداواز هەبوون، بۆچوون گەلێک هەبوون ژ بەر هەندێ پێویستە گەلێک بێگومان خواستەکا گشتی هەیە ڕوژانە دە ناڤا بەرنامەیدا ڕەنگ ڤەددا و جادا کوردستانی بگشتی داخوازا ڕێکخستنا ناڤماڵە کوردی دکەن و نزانم هەیا چەندێ بەرپرسێن کوردان ین بڵند ئایا فعلەن ناڤماڵە کوردان وەکو پێویست نییە و دبێژن ئەڤەیە مەترسی کو دەستێ دەرەکی ژی بخوازە بەرژەوەندین کوردان تێک بدە ئایا گەلو ئەڤە هەیە ئەگەر هەبە بوو هەیا نها ئیرادەیەکێ پێزە سەرکردن کوردان نینە بۆ رێکخستنا ناف ماڵە خو دبێژن ژی لسەر دو ئەجندا هاتنە بەڵاڤ کردن ئەف ئەجندا و ئاراستەیان ئەقلیمێ گە گەلو ئەگەر وەسا هەبە ئەڤە تا چەند د بەرژەوەندی ئان بەروڤا ژی یا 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 گەلێ کوردایە. بەهەرحال ئەم گەلێک خوشحالین کو هەیا ناین تەماشاڤانن گەلێکین هێژا بەرنامەێ من بۆی هەیا سبەی د تەوەرەکی دی دەت خزمەتەوە دەبم. هەر شاد و بەختەوەر بن ئێڤار باش.